بەڵێ بەڕێزان هەر بۆ وەرگرتنی زانیاری زیاتر لە قەزای سۆرانەوە کاندیدی ژمارە دووی کۆمەڵی ئیسلامی کوردستان لە ناو بازاری سۆران هەڵمەتی بانگەشەی لیستی 194 کۆمەڵی ئیسلامی کوردستان بەڕێوە دەبات بۆ وەرگرتنی زانیاری زیاتر پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی ڕاستەوخۆ لەگەڵمانە کاک ئازاد سڵاوت لێبێ چالاکیەکانی کاندیدانی کۆمەڵ لە ناو بازاری سۆران چییە؟ بەڵێ کاک زانا سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێز بێتن دیارە بانگەشەکردن بۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان بەردەوامی هەیە لە قەزای سۆران ئەمڕۆش شاندێکی مەڵبەندی هەشت سۆرانی کۆمەڵی ئیسلامی بە یاوەری مامۆستا مەڕوان گەڵاڵی کاندیدی ژمارە دوو لە لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان سەردانی بازاڕی سۆرانیان کردووە لە بانگەشە بۆ سەرخستنی لیستی کۆمەڵی ئیسلامی هەروەها کاندیدانی کۆمەڵ ئەکەن من بۆ زانیاری زیاتر لەسەر بەڕێوەچوونی شێوازی بانگەشەکەیان ئەچمە لای بەڕێز مامۆستا مەڕوان گەڵاڵی کاندیدی ژمارە دوو لە لیستی کۆمەڵی بەڵێ خۆشەویستانم ئەمڕۆ لە قەزای سۆران و لە ناو بازاری شارەکە کاندیدانی لیستی 1940 کۆمەڵی ئیسلامی کوردستان و لە ناویاندا مامۆستا مەڕوان گەڵاڵی کاندیدی ژمارە دوو چەند چالاکییەک بۆ بانگەشەکردن بۆ لیستی 194 کۆمەڵی ئیسلامی کوردستان ئەنجام دەدات. لەگەڵ بەراورد بە هەڵبژاردنی بەغدا گەرموگوڕیەکی زیاتر لە ناو هاوڵاتیان هەیە چونکە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان جیاوازە لە هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەران و خوازیارین کە خەڵک بە گەرم و گوڕتر بێتە سەر سندوقەکانی دەنگدان چەند خەڵک گەرم و گوڕتر بێتن کەمتر بواری ساختەکاری و تەزویر و و گۆڕینی دەنگەکان دروست دەبێتن و خوازیاریشم ئەو خەڵکە متمانە بە لیستی 194 ی کۆمەڵی ئیسلامی بکەن کە لیستێکە لە خزمەت هاوڵاتیاندا بووە لە ڕابردوو و لە داهاتوشدا لە خزمیتی هاوڵاتیاندا دەبێتن و پشتی هاوڵاتیان بەرنادات. بەڵێ چ داواکاریەکت لە هاوڵاتیانی کوردستان بە گشتی هەیە و دەڤەری سۆران بە تایبەتی کەوا بۆ ئەوەی کۆتایی بەو قۆرخکاریەی دەستەڵات بێتن لە کەوا هەموو جومگەکانی ژیانی لە هەرێمی کوردستان گرتۆتەوە. بەشێک لەو هاوڵاتیانە بە تایبەتی چینی گەنجان و ڕۆشنبیران و ئەوانەی کە دەرچووی زانکۆکانن بەڕاستی زۆر بێزارن و بە تایبەتیش کە تەعین نەکراون و هەریەکەی شادەیەکی بەرزی هەیە بەڵام تەماشە دەکەی ئیشێکی سەتایی و ئیشێکی سادە دەکاتن خوازیارین ئەگەر ئەو خەڵکە لە هەموو ئەو جومگانە بێزارە بالفعل حکومەت نەیتوانیوە لە ئاستی خزمەتگوزاریەکاندا بێتن بە گەرموگوڕی بێنە سەر سندوقی دەنگدان و خەڵکێکی دیکە کۆمەڵی ئیسلامی بە تایبەتی بزات تاقیکەنەوە بۆی کە بتوانین لە ئاستی داواکاریەکانی هاوڵاتیان دابین و بتوانین خزمەتیان بکەین ئێمە لە ڕابردوو یعنی بە وەزارەتێک توانیمان کە خزمەتێکی زۆر بەرچاو بکەین و بە شەش پەرلەمانتار توانیمان ڕۆڵی سێ قاتی ژمارەی خۆمان بگێڕین لە پەرلەمانی کوردستان ئەگەر خەڵک متمانەی زیاترمان پێبداتن گومانتان نەبێتن کە هەلی کار و خزمەتگوزاری زیاتر و ئەو داهاتەی کە لە هەرێمی کوردستان هەیە لە دەستێکی ئەمین دەبێت و لە خەڵکەکەی سەرفی دەکەینەوە. پێتان وانیە کاتیەوە هاتووە کەوا هاوڵاتیان سزای هەردوو حزبی دەسەڵات بدەن کە لە ئێستادا چەندین دروشمی بریقەداریان بەرز کردووەتەوە پێتان وانیە ئەوان کە لە ڕابردوو نەیانتوانی بە ئێستا ناتوانن بیکەن لە خۆی دەبێ هاوڵاتی لەسەر ئەساسی خزمەتگوزاری دەنگ بداتن یعنی ئەو دوو حزبەی کە ئەمڕۆ کە بانگەشە دەکەن تەماشە دەکەم زیاتر بانگەشەی ئەوە دەکەن کە خزمەتتان دەکەین و کە هەلیکارتان بەڵام 27 ساڵە لە کوێن دەرێ بوون خۆ هەموو سەرۆت و سامانی ئەو وڵاتە لە بەردەستی واندا بووە ئەگەر لە خیلالی 27 ساڵ کە لەو پەڕی پارە زۆریدا نەیانتوانی بێوە بکەن ئێستانەکەش ناتوانن وەفادار بن بە ئەو بەڵێنانەی کە بە خەڵکی هەرێمی کوردستانی دەدەن بۆیە خوازیارم خەڵک بڕیاری چارەنووسسازی خۆی بداتن و متمانە بە کۆمەڵی ئیسلامی بکاتن و بە لیستەکەی کۆمەڵی ئیسلامی بکاتن. بەڵێ زۆر سوپاس بۆ بەڕێز مامۆستا مەڕوان گەڵاڵی کاندیدی ژمارە دوو لە لیستی کۆمەڵی ئیسلامی کوردستان ژمارە 194 بەڵێ کاک زانم نەگەڕێمەوە لای تۆ دیارە کۆمەڵی ئیسلامی لەم دەڤەرە بانگەشەی بە شێوەیەکی فراوان دەست پێ کردووە سەرجەم ناوچەکانی سنووری مەڵبەندی هەشت سۆران بەسەر ئەکاتەوە هاوڵاتیانیش بە گەرموگوڕیەوە پێشوازی لە لیستی کۆمەڵی ئیسلامی و کاندیدانی دەکەن. بەڵێ زۆر سپاس بۆ پەیامنێرمان ئازاد عومەرەوەی کە ڕاستەوخۆ لە سۆرانەوە لەگەڵمان بووی.